سڵاو لە بینەران و بیسەرانی کەناڵی بیکەیفۆ ئەمڕۆ جیاوازتر دەردەکەوین دیدارێکی تایبەت لەگەڵ شاعیراندا دیداری مەولەوی شاعیر لە شاری بێرمینگام چەندین شاعیری بەتوانا و وشە ڕەنگاڵەیەکان لەگەڵ تێکەڵبوونی هزردا بەشداریان کرد و ئێوارە کۆڕەکەیان ڕازاندەوە. بەرد نیە و خۆ مرۆڤە سواڵ بۆ تێربوونی برسیەتیەکانی ئەکا لە چاوانیا خوێندمەوە لە چاوانیا خوێندمەوە قیامەتێکە بوو لە دووری نیشتیمان وتی کاکە ئێوە شتێکتان هەیە بۆ خێر وتی کاکە ئێوە شتێکتان هەیە بۆ خێر دەستم برد بۆ کیفەکەی بەرباخەڵم لەسەر دڵم دەستم برد بۆ کیفەکەی سەر دڵم تەنیا وێنەی نیشتیمانەکەمم پێ بڕا. ئەمڕۆ لە دیداری مەولەوی بەشدار بووم بە کۆمەڵە شعرێک لەگەڵ کۆمەڵێ لە هاوڕێیانی شاعیرم. سوپاس بۆ ڕێکخراوی ڕۆشنبیرانی کورد لە شاری بێرمیگەم کە هەستان بە ئەنجامدانی ئەم یادە زینووە بۆ یادی مەولەوی نەمر. هەڵبەتە ئەم یادە بڕیار دراوە کە بۆ شاعرانی تریش بکرێت، ئیتر هیوادارم کە بۆ شاعرە زینووەکانیش بکرێت و لە ئایندەیا ڕێزێکی تایبەت لەوانیش بگیرێ و ئەو پەیکەرەش کە دروست کرا لەلایەن کاک بەرزان شازەوە بڕیاریاوە پێکەرەکانی تریش بۆ ئەوکانی تر دروست کا و زۆر سپاستان ئەکەم. ئاشنام دەکەی بەم وەرانە دڵم دەبەی بۆ تاسە و دەنگ کۆڵان و جادە هەر ڕووتە وەک ئاساری پاشماوەی جەنگ تروسکایی هەوری تاڵە تروسکایی هەوری تاڵە خەونێکە بێ هەستانەوە شەمعی ئەوین خامۆشییە دوور لە دەنگی مەستانەوە. کە دەبینم خونچە و چرۆ وەکو عومرم وا نەگبەتە تەمەن لە پاییزە کە دەبینم خونچە و چرۆ وەکو عومرم وا نەگبەتە تروسکایی شەوانی من هەر تاڵییە لە غوربەتە لەم بازاڕی وەرینەدا لەم بازاڕی وەرینەدا هەزار ڕازی بە بێ تۆیی ئێستاش لە ناخا ئەسووتێم بۆ ئەوینەی لە من ڕۆیی. ئێوارە کۆڕێکی دانیشتنێک لە شاری بێرمیگام ئێوارە کۆڕێک بە ناوی حەسرەتی مەولەویەوە کات و ساتێکی تایبەتمان بەسەر برد خەڵک لەم ڕۆژەدا تەمەنا ئەکا کە سواڵی کات کا بۆ ئەوەی تۆزێ لە جەنجاڵی ژیان دوور کەوێتەوان و گوێویستی ئەو شاعیرە ناوازە و جوان و هەست ناسکانە بێ کە لە کۆڕەکەیا ئەو وشانەیان بە چەنەها کات و چەنەها سات و چەنەها ڕۆژ پچڕیوە و پچڕاندیان بە گوێی ئێمەدا هیوادارم سەرکەوتوو سۆلین و لاریسا لە باوەشما پەنا بدەم زەمەن و زەمەن و ڕێساش لە پشتمدا ببنە پەنام هەر لێرە هەر لێرە پڕ بە گەردوون بانگی حەقم ڕەها بکەم بە گوێی دنیا هاوار بکەم بڵێم سارا منم هەتا چاو هەتەر دەکا عاشق هێشوو منم هەتا ڕوانین دەڕوا سەودا شووشە منم تا حەسرەت هەبێت مەعشوق دایک منم هەتا ئاسمان دەگری شەیدا دایک منم هەتا ئاسمان دەگری شەیدا. ڕاستی ئەم کۆڕ و کۆبوونەوانە لە تاراوگە وەکو هەوێنێک وایە بۆ یەکڕیزی و بۆ تەبایی بۆ کۆکردنەوەی خێزانەکان و ئاشنابوونی کۆمەڵێک خەڵک بە یەکتر و ناساندنی ئەم شاعیرە بەتوانانە کە بەهرەکانیان بزر نەبێ بەردەوام بن لە کارەکانیان بۆی خەڵک پێیان ئاشنا بێ کە کوردیش وەکو هەموو میللەتانی تر کۆمەڵێک خەڵکی باشەیە لە هەموو بوارەکاندا لە بواری ڕۆشنبیری لە ڕووی شاعیرە و لە ڕووی زانستیەوە بەڕاستی ئەم کۆڕانە وا دەکات کە چاوی تاک بە تاکی. ئەم خێزانانە دەکاتەوە بە تایبەتی کە بینیم زۆر دڵخۆشم کۆمەڵێک مناڵی بچووک لێ بوون کە بۆ خۆیان یاریان دەکرد بەو زمانە کوردیە شیرینە گفتوگۆیان دەکرد ئەمە هۆکاری ئەم دیدارە هونەریە بوو کە وای کردو ئەم کۆمەڵ خێزان لێرە کۆبنەوە هیوادارم ئەم دیدارانە بەردەوام بن و بەڵێنیشیان دا کە ئەمە دوا دیدار نەبێت دیدارەکان بەردەوام بن دواتر دەست بکەن بە دیداری هونەرمەندە شاعیرە زیندوەکان و کۆڕ و دیداریان بۆ ساز بکەن. دیارە قسەکردن لەسەر ئەم کەسایەتیە مەولەوی پێم وانیە ئێمە بتوانین لێرەدا لە دوو سەعاتێکا چەند کەسێ بتوانین پێناسەی ڕۆژێکی تەمەنی ئەو بکەین ئەو لە هەشت سەتەکانە باسی ئەسەی کردووە و باسی خۆشەویستی و ئەشق و و ڕێزگرتن لە مرۆڤایەتی و لە ئاین و لە نیشتیمانی کردووە ئەوە ئەکرێ بۆ کۆڕبەندێک بێت بتوانین پێناسەی ئەو کەساتێ بکەین ئێمە تەنها ئەوەی کە لەسەرمان بووە وەکو یاد وەکو وەکو دیدارێ یا بەڵین وەکو یادگاریە یا وەکو بیرەوەریە بچینەوە بە ناو مێژووی ئەم کەسایەتیەدا. زۆر زۆر خۆشحاڵ بووم کەوا لە ئێوارە کۆڕێکی شعر خوێندنەوەیە بۆ چەند هونەرمەند و بۆ چەند شاعیرێکی کورد ساز کرابوو لە هۆڵی ڕۆشنبیرانی کورد لە بێرمینگام. هیوادارم ئەمە دەستپێکێک بێ بۆ سەرنج ڕاکێشانی ئەو شاعیرانەی تر کەوا بتوانین کۆڕی یەک لە دوای یەک بۆ هەموو شاعیرە هەستناسکەکانی ئەم وڵاتە، ئەوا ئێمە لە غوربەتین پێویستیمان بەو دیدارانەیە بەڕاستی بۆی ڕۆحمان تازەکەینەوە بە نیشتیمان و بە گەلەکەمان و هیوادارم کاتێکی خۆشمان بردبێتە سەر و دەست خۆشی لەو بەڕێزانە ئەکەم کەوا ئەرکیان کێشابوو هەر یەکە و لە شارێکەوە هاتبوون بۆم ئێوارە کۆڕە کۆڕەکان دەوڵەمەند کرد بە شعرەکانیان و زۆر سپاسیانەکەین و لەش ساغ و سەرفراز بن. ڕۆژێک کە هاتمە پۆلەوە گشت خەیاڵم هاو بۆ لای تۆ پێمەوتن بۆ کوێ ئەڕۆن خەیاڵەکانم بە بێ هۆ وەکو هەتیو جێیان هێشتم نازانم بۆ نازانم بۆ هاتن بۆ لای چاوەکانت دوا جێیان نێژ منی نامۆ. سێهەم ڕۆژی ئیمتیحان بۆ ئەو ڕۆژە هیچم نەزانی تەنها فکرم لە لای تۆ بوو ئاخو چۆن بێ چاوەکانی مامۆساکەم داوای لێ کرد وێنەی دڵی بۆ بکێشم وتم مامۆسا ببوورە ئێساکە زۆر بە پەرۆشم ناچار دڵێکم بۆ کێشا بە پەلە نیوەیم ڕەش کرد لە جیاتی سکۆڵەکانی من تیرێکم حەواڵە کرد. لە کۆتاییدا ئامادەبووان سەرنج و پێشنیاری زۆر جوانیان هەبوو بۆ بەردەوامی ئەم کۆڕ و دیدارانە، ڕۆحێکی زیندووی بەخشی بە هەموو ئامادەبووان، دڵخۆشییەکی زۆر بوو بۆ وشە ناسکەکان و بۆ هزرە جوانەکان. لەگەڵما دێت خەیاڵێک هەناوێک دام ئەبڕێت بە چرکە و بڕیارێک تاوێک. کۆرپە کۆرپە لانکەیەک ئەدوێنێ و دووری ڕێگایەک لە مندا تێکەشکێنێت. پەیتا پەیتا خولیای نووسینم لە ناو ئەبات و دەنگێکی بلاوێن ئەنەخشێنێتە خەریتەی هەموو کۆڵانەکانی منداڵیم. لە مندا تۆیەک هەیت بە بانگەشەی بوونی هەتایی ژیانم. لە مندا ڕووبارێک هەیە بە ئامێزی هەموو ئاسمانەکانی نەکۆتایی و بە دیاردەی بەهارێکی بێ سنوور و هاوارێکی پڕ شکۆ و دەنگێک پڕ لە جوانی.